سڵاوتان لێبێت هاوڕێیان، خۆشحاڵم کە دووبارە گەڕامەوە لاتان، لە هەندێک کاتدا چارەنووس لەگەڵ کەسانی زۆر جیاواز کۆمان دەکاتەوە و هەندێک کات بە شێوەیەکی هەڕەمەکی کە جێپەنجەی قووڵ لە ژیانماندا بەجێ دەهێڵن بێ ئەوەی هەستی پێ بکەین و لەوانەیە وشەیەکی سادە کاریگەری لەسەر ژیانمان هەبێ، ئەم چیرۆکەمان باشترین بەڵگە دەبێت لەسەری، بەڵام سەرەتا وەکو چاکەیەک بۆ ماندووبوونمان نەک فرمانێک، پشتگیریمان بکەن بە لایک کردنی ڤیدیۆکە و بۆ بینینی بابەتی زیاتر لە کەناڵەکەمان subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەکە چالاک بکەن بۆ ئەوەی هەمیشە ئاگادارکردنەوەتان پێ بگات فەرموون با بچینە ناو ڤیدیۆکە. جینا وەکو فریاگوزارێکی پزیشکی کاری دەکرد لە کالیفۆرنیا، کە ئەمەش خەونی ژیانی بوو، بەڵام پێش 15 ساڵ کە کچێکی گەنج بوو لە کۆلێژی پۆلیسی ناوی هاتەوە کە چیرۆکێک لەو کاتەدا بەسەر جینا ڕوویدا کە لە مێشکیدا مایەوە، جینا وەکو زابتێک کاری خۆی دەکرد، کارەکەی بریتی بوو لەوەی بە دەوری باخچەیەکدا بگەڕێ، لە باخچەکەدا منداڵەکان لەگەڵ دایک و باوکیان لەسەرخۆ بوون، بەڵام لە کاتی تێپەڕبوونی بە دەریاچەیەکی بچووک، سوتفەی هەژارێکی گەڕۆک و بێلانە و بێجێی کرد کە بەدوای شتێکا ئەگەڕا بۆ ئەوەی بیخوات، بەڵام جینی ویستی لێی نزیک بێتەوە، ئەو ڕۆژە ڕۆژێکی سارد و تەماوی بوو، بڕیاریدا بە دەنگە نەرمونیانەکەی قسەی لەگەڵ کابرادا بکات، بەڵام پیاوەکە کاتێک جینای بینی بە جلی پۆلیسیەوە یەکسەر دەستی کرد بە هاوار کردن دەیوت بمبورە، بەڵام جینا پێی وت کە هیچ شتێک نیە لێی بترسی و نامەوێ ئازارت بدەم و دوایی گفتوگۆیان کرد و پێی وت پیاوێک هەیە ناوی وێڵە لەسەر شەقامەکان ئەژی، نزیکەی دە ساڵە و کار و خانووشی هەبوو، تەنانەت پیلانی بۆ داهاتوو هەبوو کە منداڵی بێت، بەڵام بەسەرهاتە خەمبارەکە دەستی پێکرد لە دوای کۆچی هاوسەرەکەی بە سەرەتان، ئەمەش زۆر قورس بوو پیاوەکە ژیانێکی ئاسایی دەست پێ بکاتەوە. بۆ ئەوەی خۆی لەو ڕاستیە بدزێتەوە پەنای بۆ مادەی بی هۆشبەر برد کە بەهۆی لەدەستدانی کارەکەی تا وای لێهات لە شەقامەکان مایەوە، جینا زۆر کاریگەر بوو بە چیرۆکی بێڵ بۆیە بڕیارێکی مەترسیداری دەرکرد لە هەمان شەودا جلوبەرگێکی بۆ کابرا هێنا لە یەکێک لە فرۆشگاکان و هەروەها خواردنی گەرم کە بەمەش پیاوە هەژارەکە زۆر دڵخۆش بوو و هەموو ڕۆژێک دە دۆلاری پێ دەدا بۆ ئەوەی بتوانێ نانی پێ بخوات، پێی وابوو کەوا دەتوانێت کارێک بدۆزێتەوە و ژیانی بگۆڕێ، بەڵام جینا پێی وابوو کە کەسە موعتادەکان ئەو پارەیە لە مادەی بیهۆشکەر سەرف دەکەن، بۆیە ناوی لە ڕێکخراوی هاوکاریکردنی کەسە موعتادەکان تۆمار کرد. جینا تووشی زۆر کێشە بوو، نەیدەتوانی زمانی هاوبەش لە نێوان کار و پیشەدا بدۆزێتەوە، هەستی بە تەنیایی دەکرد، بۆیە لەگەڵ وێڵ گفتوگۆی دەکرد لە زۆربەی کارەکاندا، واستیەکرد ڕۆژ لە دوای ڕۆژ باشتر ئەبێ، بەم شێوازە بەردەوام بوو بۆ ماوەی مانگێ، بەڵام ڕۆژێکیان وێڵ نەهات بۆ شوێنی دیاری کراو، چەند ڕۆژێک جینا هات، بەڵام کوڕەکە نەهات، لە پڕا کوڕەکە ون بوو، دوای جیتا چوو بۆ ڕێکخراوەکە و پرسیاری کرد، لەوێش پێیان وت کە چەند ڕۆژێکە دەرنەکەوتووە. بۆیە جینا هەستی کرد کە کوڕەکە فێڵی لێکردووە، وایزانی کە توانیوێتی ژیانی کوڕەکە بگۆڕێ، بەڵام دەرکەوت کە ڕاستیەکە زۆر جیاوازە و زۆر قورسە بیری لێ بکەیتەوە. جینا بۆ ماوەی 15 ساڵ لەگەڵ ئەم هەستانە ژیا، نەیدەزانی وێڵ لە ژیاندا ماوە یان نا، یان چی لێ بەسەر هاتووە، دوای ماوەیەک جینا وازی لە پۆلیسی هێنا، بڕیاریدا دوای خەونەکەی بگەڕێ، هاوسەرگیری کرد و چووە شارێکی تر، هەنێ جار ئەو یادەوەریانەی بیر دەکەوتەوە، هەنێ کات بۆی دەردەکەوت کە ناتوانێ ژیانی هیچ کەس بگۆڕێ، بەڵام ڕۆژێک لە ڕۆژان زۆر خۆش بوو بۆ جینا. جینا سەیارەکەی برد بۆ بەنزینخانەیەک، کاتێک پارەکەی واسڵ کرد پیاوێکی بینی کە زۆر سەیری دەکرد و کاتێ لە فرۆشگاکە دەرچوو دەرگاکەی داخست، پیاوەکە یەکسەر سەیری جینای کرد و پێی وت، منت بیر ماوە؟ فرمێسک لە چاوەکانی دابوو، پێی وت کە منی بیر ماوە؟ کچەکە بۆ ماوەی سێ سانیە بیری کەوتەوە، زانی ئەوە وێڵە، بۆتە خاوەن کار و پیشەی خۆی. ئەویش دوای نیوەڕۆیان ئەهات بۆ باخەکە بۆ ئەوەی بیبینێت، بەڵام کچەکە لەوێ نەبوو، وێڵ بە شێوازێک کاری دەکرد کە پلەی بەرز ببووەوە، بەڵام لە شارێکی تر بوو و دوای چەند ساڵێک ژنێکی هێنا و ئەوەی جێگای سەرنج بوو ئەوە بوو کە دوای 15 ساڵ چارەنووس کۆی کردنەوە لە دووری چەندین کیلۆمەتر لەو شارەی کە یەکەم جارێکیان لێ بینی، بۆیە هەردووکیان زۆر سەرسام بوون و هیچیان هەستی خۆیان دەرنەبڕی بۆ یەک، جینا ئەم چیرۆکەی لە فەیسبووکی خۆی بڵاو کردەوە و ڕسمێکی خۆی و بێڵی دانا و نووسیبووی، وەفا زۆر سوودی هەیە بۆ ژیان، ژیانی کەسەکان بگۆڕن، بۆیە لە هەموو شوێنێکدا میانڕەو بن لەگەڵ هەموو کەسێکدا، دڵنیابن هەموو شتێک لایەنی باشی هەیە، پێویستە لێیس نەترسی و ئازایەتیت دەربخەی. تۆ ڕات چیە دەربارەی ئەم ڤیدیۆیە؟ گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو ئەوا لایکی ڤیدیۆکە بکەن و share ی کەن بۆ هاوڕێکانتان و subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەکە چالاک بکەن لێرەدا گەشتینە کۆتایی ڤیدیۆکەمان تا ڤیدیۆیەکی تر و بابەتێکی تر بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.